بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر خۆشحاڵم لە ڕۆژێکی تری پرۆگرامی یۆرۆ ئەمریکا لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستاین ئەمڕۆش باس لە کۆمەڵێک هەڵبژاردە باس لە کۆمەڵێک تەوەری تایبەت ئەکەین بە یاریەکانی یۆرۆ و کۆپا ئەمریکا بەرەبەیانی ئەمڕۆ هەڵبژاردەی ئەرژەنتین دووەم یاری سەرکەوتنی تۆمار کرد، دووەم یاری بردەوە بەرامبەر بە هەڵبژاردەی چیللی لە کۆتا ساتەکان بە گۆڵێکی لاوتارۆ مارتینێز هەڵبژاردەی ئەرژەنتین بەم بردنەوەیە خۆی گەیاندە قۆناغی چارەکی کۆتایی یاریەکانی پاڵەوانێتی کوپا ئەمریکا. هاوکات لە یۆرۆ شەوی ڕابردوو نەمسا توانی شکست بە هەڵبژاردەی هۆڵەندا بێنێ و بە یەکەمی مەجموعەکەی بە یەکەمی کۆمەڵەکەی گەیشتن بە قۆناغی شازدەی یۆرۆ مسۆگەر بکا لە بەرامبەرا هەردوو هەڵبژاردەی فەڕەنسا نەیتوانی بردنەوە تۆمار کە لە بەرامبەر هەڵبژاردەی پۆڵەندا کە دیارە هەردوو تیپ بە گۆڵێک یەکسان بوون. ئەمشەویش یاریەکان دوا یاریەکانی قۆناغی کۆمەڵەکانی یۆرۆ درێژەی دەبێ، هەڵبژاردەی بەلجیکا دەیەوێ سەرکەوتن تۆمار بکا، هەڵبژاردەی بەلجیکا ڕووبەڕووی هەڵبژاردەی ئۆکراینا ئەبێتەوە کە دیارە لەم کۆمەڵەیە هەریەکە لە بەلجیکا، کرواتیا، عەفو بەلجیکا، ڕۆمانیا، سلۆڤاکیا، ئۆکراینا یشی خاوەنی سێ خاڵن. هەر ئەمشەو هەڵبژاردەی پورتوگال کە سەرکەوتنی بە فەرمی بۆ قۆناغی شازدەی یۆرۆ مسۆگەر کردووە، ڕووبەڕووی هەڵبژاردەی جۆرجیا بێتەوە، لە بەرامبەرا تورکیا و چیک یارییەکەن. تورکیا لە دوای پرتوگال نزیکترینە بە گەیشتن بە قۆناغی داهاتوو، بەڵام هەر سێ تیپەکەی تر چانسی سەرکەوتنیان بۆ قۆناغی داهاتوو دەبێت. قسەکەین لەسەر ئەم بابەتانە بە میوانداری زۆر بەڕێز مامۆستا هیوا سەعدی. مامۆستا هیوا زۆر بەخێربێی، سۆدێت ئاوادان کردەوە، هەمیشە هەر گەنج و جوان و ئاوا لەگەڵمان بیت. زۆر سوپاس کاک گۆران زۆر خۆشحاڵم کە منیش لەگەڵ ئێوەم بۆ شرۆڤەکردنی ئەم زۆر یاریانە. زۆر سپاس بۆ جەنابت. ڕاستەوخۆ چمە سەر یاری هەڵبژاردەی ئەرژەنتین بەرامبەر بە هەڵبژاردەی چیللی کە من بۆ خۆم هەر 90 خولەکی یاریەکەم بینی کاژمێر چوار هەستام جا یەکێکی تر لە خاڵە بەهێزەکانی کۆپا ئەمریکا ئەوەیە کە زۆر جار ئێمە بۆ نوێژی بەیانیش درەنگ خەبەرمان بێتەوە بەڵام بەتەئکید. بۆی کۆپا ئەمریکا وا بەردەوام لە کاتی خۆیان هاوکارە بێت. هاوکارە زۆر باشە ئەرژەنتین دووەم یاری بردەوە ئەرژەنتین پاڵەوانە نە یارییەکە و توانی سەرکەوتن تۆمار بکا بەڕاستی پاڵەوانی ڕاستەقینەی یارەکە ئیمیلیانۆ مارتینێز بوو تایمی دووەم چیللی یاریی نایابی پێشکەش کرد بەتەئکید. تایمی دووەم چیللی چەندین هەلی گۆڵکردنی ڕەخساند بەڵام ئەوە گەورەیی و ئەوە بەهێزی ئیمیلیانۆ مارتینێز بوو کە توانی شکست بە تەواوی هەوڵەکانی هەڵبژاردەی چیللی بهێنێ. ئەرژەنتین پاڵەوانانە دەرەکەوێ، لە دوای پاڵەوانبوونی مۆندیال ئێستاش دەیەوێ جارێکی تر پێش وازهێنانی مێسی کۆپا ئەمریکایەکی تر پێشکەش بە مێسی بکا. ئەرژەنتین ئاستی چۆن بوو؟ ئەرژەنتین پێت وایە گەشبینی بە هەڵبژاردەی ئەرژەنتین کە بتوانێت تا کۆتایەکان بڕوا؟ بەناوی خوای گەورە و میهرەبان سەبارەت بە یاریەکەی ئەرجەنتین و شیلی ئەگەر ئێمە سەرەتا شرۆڤەیەک بۆ هەڵبژاردەی ئەرجەنتین بکەین، هەڵبژاردەی ئەرجەنتین کاک گۆران لە دوای ساڵی 1986 ەوە هەمیشە تیپی تۆکمە و بەهێزی هەبووە، بەڵام کۆمەڵێ هۆکار هەر جاری هۆکاری وای کردووە کە ئەنجامەکەی بەدەست نێنێت. ساڵی 1990 یانی ئەوە بە پەنارتێک و تا ئێستاش باس لەوە کرد کە ئەرجەنتینەکان ئەڵێن ئەو پەنارتی کە برێمە لیا و پەنارتی نەبوو 1994 کاک گۆران ئەو گرفتەی کە دروست بوو بۆ مارادۆنا ئەو گرفتی مەوادی مخدر دروست بۆ 1990 هەمیشە نامێ کاتەکە یانی زیاتر ئێمە لەسەر مێژوو لەسەر ڕابردوو بەرینە سەر بەڵام هەڵبژاردی ئەرجەنتین تیپێکی تۆکمە و بەهێزی هەبوو هەمیشە شانس بە تایبەت 2002 کا گۆران باز لەوە ئەکرا کە ئەرجەنتین کاسەکە بەرێت. تیپێکی زۆر تۆکمە و بەهێز و تۆقێنەر و ئەوەی هەبوو بەڵام ئەوەی کە بردی هەڵبژاردی بەرازیل بەڵام ساڵی 2022 ئەوە بوو ئەرجنتینەکان شتێکی کایان کە ئێمە میسی زۆر جار نیگەران بوو زۆر جار لەگەڵ فدراسیۆنی تۆپی پێی ئەرجنتینا کە ئەبووە گرفتیان کۆتایی یعنی وازی لە یاری نێودەوڵەتی ئەهێنا و جارێکی کە گرفتەکان چارەسەرە کرد و میسیان ئەگەڕاندەوە ئەوە بۆ هەڵبژاردەی ئەرجنتین ئەو سیقە بەخۆبوونی بۆ دروست بوو لە مۆندیالی 2022 باش میسی و هاوڕێکانی توانیان نازناوەکە بەدەست بێن لەگەڵ ئەوەشا زۆرێک لە یاریەکان ئەتوانین بڵێن بە جیاوازی گۆڵ نەیانە بردەوە بەڵام ئەوە میسی بوو کە ئەو سیقەیا بوو بە هاوڕێکانی و بە یاریزانەکان توانیان بەسەر پشتی بۆ تەنها باسی مێسیەکەی بۆ باسی سکالۆنی ناکەی بۆ باسی گەورەیی تیپەکە ناکەی ئەمە تەنها مێسی نییە یانی نازناوی بۆ هەڵبژاردەی ئەرژەنتین بردووە یانی من با ئەو غەدرە لە تەواوی پێکهاتەکەی هەڵبژاردەی ئەرژەنتین نەکەین ئەرژەنتین لە مۆندیالا. بە یانزە یاریزانەوە توانی نازناوەکە بەدەست بێنێ ئەرژەنتین هەرچەنە گەڕاینەوە بەڵام ئەرژەنتین لە مۆندیالە بە لێهاتوویی سکالۆنی ئەوجا مێسی و هاوڕێکانی توانی نازناوەکە بەدەست بێنێ بۆ ئێمە تەنها یانی بەس باسی مێسی بکەین ئەمە غەدر نییە لە کۆی هەڵبژاردەکە؟ بە تەئکید ئێمە لە ڕابردووە پرسیاری بەڕێزتان هەبوو ئایا کریستیانۆ پێویستە یاری بکات باسی ئەوەمان کرد ئەگەر کریستیانۆ ڕووی جەستە و بێگومان. لیاقەشەوە نەتوانێت بەڵام ئەو ئەزموونەی کە هەیەتی ئەو قائیدەی کە هەیەتی لە نێو یاریگادا زۆر زۆر زەرورە. 100%. بوونی میسیش ئێستا زۆر زەرورە و هاوکاریش بووە کاک گۆران ئێمە ناتوانین ئێمە ناڵێین هاوکار نەبوو بەڵێ مامۆستا هیوا ئێمە بەس ناتوانین ئەڵێین یەعنی با بەڵێ هەموو هەموو نەڵێین هەمووی هەر مێسی بوو ئەڵێن ئەوە ئەڵێم. ئێستا لەم کاتەیا ئێمە لە تا ئەم خولەکەش میسی ئوستورەیەکە لە تۆپی پێی جیهانیا بێگومان و لە بێگومان. ئەرژەنتینیشا و لە 2022 شا ئێمە باسی 2022 مان کرد میسی هاوکاری دەرەجە یەک بووە هەم بە ئەو شێوە 100%. ئەوەی کە بە شێوازێکی عەمەلی لە ناو یاریگا بووە و بە شێوازێکی مەعنەویش کاتێک کە میسی ئێمە لە داهاتووە کاک گۆران لە داهاتووا نەبوونی میسی ئەبینین چ زەربەیەک لە هەڵبژاردەی ئەرجەنتین ئەیا چۆن فێرگۆسن دای لە مان یونایتد چۆن پێلێ بیلی دای لە هەڵبژاردەی بەڕازیل دوای 24 ساڵ ئێمە ئێستا نەبوونی میسی نابین تا ئەو کاتی کە میسی لە هەڵبژاردەی ئەرجەنتینا نامێنێ لەبەر بچینە سەر یاریەکەی ئەمشەو من پێم وابێ ئەو سیقەی کە ئەرجەنتین لە دوای 2022 بۆی دروست بوو و ئێستاش تیپێکە ئێستا خۆیان ئەناسنەوە کۆمەڵ یاریزانی هەیە وەکو ئێنزۆ فێرناندێز وەکو ئالڤارێز مەک ئالێستەر مێرتێنس کە باست کرد لە گۆڵ لە گۆڵچیا تیپێکی تۆکمان هەیە تیپێکی لاویان هەیە یاریزانی بە ئەزمموونیشان هەیە وەکو جارێکە تکراری ئەەکەمەوە هەڵبژاردی ئەرجنتین دوور کەوتبووە لە نازناو لەگەڵ بەدەستهێنانی مۆندیالی 22 جارێکە ئەو ناز ئەو سیقیان بۆ گەڕایەوە و یەکێکن لە پاڵێوراوەکانی مۆندیال بچینە سەر هەڵبژاردەی شیلی کاک گۆران لەگەڵ ئەوەی ئاستێکی باشیان پێشکەش کرد بەڵام گرفتی هەڵبژاردەی لە تایمی دووەمە گرفتی هەڵبژاردەی شیلی نەبوون یاریزانی لاوە ئێستش براڤۆ یاریەکەت سانچێز یاریەکە دەبێتە باشترین یاریزان یاریەکە دیاز یاریەکە براڤۆ باسمان کرد لە بەرنامەکە کە گۆڵ پارێز پێمان بێ لە بەرنامەی کاک محەممەد بوو باسی نیۆری کرد من وتم نیۆر گۆڵ پارێز تا تەمەنیشی بچێتە سەرۆ زۆر تا ڕادێکی زۆر پێوە دیار نیە بەڵێ بە تەئکید مەبەستم ئەوەیە یعنی هەدەفەکەی من ئەوەیە کە گۆران ئەوەیە کە هەڵبژاردەی شیلی تا ئێستا یاریزانی لای بۆ دروست نەبووە سانچێز دیاز براڤۆ یعنی من کۆمەڵە یاریزانن ئێمە دە پ ساڵ لەمەوبەر ئێمە لە هەڵبژاردەی شیلیا بینیومانە کە یاریان کرد ڕاست ڕاست یعنی نەمان بینیوە ئەو نوێبوونەوە لە هەڵبژاردەی شیلیا نەمان بینیوە بێگومان زۆر باشە ئەرژەنتین ڕووی پاڵەوان بوونی پێوە دیارە؟ یەکێکە لە پاڵێوراوەکان بەڵێ. یانی پێت وایە هاوشێوەی بۆ نمونە تیپی چێک و بەڕازیل کە یەکەم یاری خراپ یاری کرد و ئۆرۆگوای یەکێک لەو تیپانەی کە یانی هاندەر هاندەری تۆپێ ینی ڕۆژنامە نووسان چاودێرانی تۆپێ پێیان وایە تیپێکی باشی هەیە یانی پێت وایە ئەرژەنتین لە کوێی ئەم هەڵبژاردانەیە، پێت وایە ئەرژەنتین ئێستا بەم دوو یارییە دەتوانین بڵێین یانی لە تۆپی ئەو تیپانەیە کە دەکرێت بڵێین دەتوانێت بێتە پاڵەوانی نازناوەکە؟ ئێمە ئەگەر باسی ئەوە بکەین بۆچی تایمی دووەم فشارێکی زۆر لەسەر ئەرجەنتین کرا، ئەمە هەموو یارییەک ئێمە لە یۆرۆشا باسمان کردووە هەموو تیپێک فشاری لەسەر دروستە بێت، ناکرێت هەموو تیپێک ئەنجامەکانی بە جیاوازی سێ چوار گۆڵ لە تیپی بەرامبەر بەرێتەوە، چونکە ئاستی تیپەکان نزیک بووەتەوە لە یەک. سەبارەت بەوەی کە شانسی ئەرجەنتین چۆنە، هەمیشە ئەرجەنتین یەکێکە لە پاڵێوراوەکانی هەم مۆندیال هەم کۆپا ئەمریکا. تیپێکە ناتوانرێت ئەرجەنتین بە نادیدە بگیرێت لەبەر ئەو کۆمەڵە ئەستێرەی کە هەیەتی، لەبەر ئەو ئەزموونەی کە ئەرجەنتین یەکەم تیپە لە ڕووی نازناو لە کۆپا ئەمریکا. زۆر زۆر باشە. ڕاستەوخۆ کۆپا ئەمریکا بەجێ هێڵم و هەڵبژاردەی ئەرجەنتین یەمە سەر شەوی ڕابردوو یۆرۆ لە نەمسا و هەڵبژاردەی هۆڵەنداوە دەست پێیەکەم نەمسا بە سەرکردایەتی ڕاڵف ڕاگنیک یەکێک لە ڕاهێنەرە وردەکان یەکێک لەو ڕاهێنەرانەی کە بەڕاستی بەو پێکاتەوە سەلماندۆتی کە تیپێکی باشی هەیە و کە دەکرێ بڵێین لە قۆناغی داهاتووشا ئەوەی کە ڕووە بەڕووێ بێتەوە ناکرێ بڵێ نێچیرێکی ئاسانم ئاسانە دەست کەوتووە بەتاکید. چونکە بەڕاستی لە قۆناغی کۆمەڵەکانا ئاستێکی نایەی پێشکەش کرد یەعنی تۆ پێ هەموو جارێ من ئەڵێم مامۆستا هیوا تۆ پێ ئەوەی خۆشە کە زۆر جار هەندێک شت ڕووەدا تۆ چاوەڕێی ناکەی یەعنی ئێمە هەموومان لەم گروپەیا پێمان وابوو کە هەڵبژاردەی فەرەنسا هۆڵەندا بە پلەکانی یەکەم و دووەم ئەگەنە دووەم قۆناغی داهاتوو بەڵام ئێستا ئەبینین نەمسا پێشەنگیی کرد و فەرەنسا بە پلەی دووەم کە لە قۆناغی داهاتووە نەمسا ئەرکی لە فەرەنسا ئاسانترە بێ لە لە قۆناغی شانزەیە چونکە بەڕاستی بەتەئکید. فەرەنسا ڕووبەڕووی تیپێک ئەبێتەوە کە بە پلەی یەکەم سەرکەوتووە و لە هەمان کاتا هەڵبژاردەی هۆڵەندا کە یەکێ لەو تیپانەی کە لە ژێر سەرپەرشتی کومان چاوەڕێمان ئەکرد بۆ نموونە دەستپێکێکی باش تۆمار بکا بەڵام تیپێکی وا زۆر باش نەبوو. ڕاستەخۆ بێمە سەر یاری نەمسا بەرامبەر بە هەڵبژاردەی هۆڵەندا کە بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ لە بەرژەوەندی هەڵبژاردەی نەمسا کۆتایی پێهات، چۆن ئەو یارییەت بینی و نەمسا پشت بە یاریزانی سوپەرستار نابەست، یاریزانی سوپەرستار نییە بەڵام تیپێکی بە کۆمەڵی زۆر زۆر جوانە. بە تاکید پێش ئەوەی یۆرۆ دەست پێ بکا ڕاهێنەر باسی ئەوەی کرد کە ئێمە تەنها نەهاتوین بەشداری بکەین لە یۆرۆیا ئێمە تیپێکین ئەبینە ئەسپی ڕەشی پاڵاوانێتەکە بەڵام زۆربەی میدیەکان کە گۆران زۆر باسی ئەم بابەتەیان نەکرد کۆمەڵی ئەستێرەشی هەیە نەمسا هەرچەند ئالابا پێم وابێت تا ئێستا نەیتوانیوە سابیت زەری هەیە کە لە دۆرتمۆندا و ئەمساڵ لە نیهایی یانە پاڵانەکانە بینیمان لایمەری هەیە کە لە بایرن میونشنا یاریەکە وەکو فەردی بەڵام ئەم ڕاهێنەرە هاتووە نەمسای کردووە بە تیپێکی کۆمەڵ بێگومان بە کۆمەڵ بەرگری ئەەکەن و بە کۆمەڵ هێرشە بن بەڕاستی توانیویەتی لە هەر سیارەکە ئاسێکی زۆر زۆر نایا پێشکەش بکات بە تایبەت سابی زەر تا ئێستا توانیویەتی نوێنەرێکی زۆر زۆر باش بێ یاریزانێکی زۆر زۆر باش بێ نوێنەرێکی ڕاستەقینە بەڕاستی لە بۆندسلیگا چەند یانەیەکی کردووە سابیتەرزێک کە لایەن تینهاگەوە دەرکرا لە مانچستەر یونایتد. بە تەئکید هەموو ڕاهێنەرێک ستایلێکی تایبەتی خۆی هەیە یانی ئەمە ئەبێت لە ئەو ڕەخنەش لە تینهاغ نەگیرێت کە بۆچی سابیتزەری دەرکردو هەموو ڕاهێنەرێک کە ئەهێنیتە یەکێ بە ڕاهێنەری هەڵبژاردە یان یانەیەک کۆمەڵە یاریزان بانگێش دەکا و کۆمەڵێک هەمیشە میدیاکان کاک گۆران ئەگەر تۆ ڕاهێنەری هەڵبژاردەی وڵاتی بی سی یاریزان دەستنیشان کە لەگەڵ ئەوە شا میدیاکان ڕەخنەی ئەوە لێگرن کۆمەڵە یاریزان ئەمێنێتەوە بۆ بانگێش نەکراوە بینە سەر بینەوە بگەڕێنەوە سەر نەمسا بەڕاستی ئاسێکی زۆر باشی پێشکەش کردووە لە قورسترین گروپی پاڵەوانێتیەکە ئەمەش ئەگەڕێتەوە بۆ فەلسفەی ڕاهێنەر کە لە هەر شوێنێک بوو بێتوانێتی خۆی نیشان بات ئەو تیپانەشی کە ئاسن باش نەبوو بێت من پێم وایە نەمسا یعنی نتوانێت بگاتە چوارگۆشەی زێڕین کا گۆران لەوانەیە زوو بێت من ئەم باسی ئەم دەست پێش چارەکی کۆتا یا چوارگۆشەی زێڕین چوارگۆشەی زێڕین یعنی بتوانێت قۆناغی شانزە بتوانێت قۆناغی شانزە ئەگەر بیشی بڕێت یان من پێم وابێ نەمسا بەڵام تا ئێستا ئەوەی کە کردوێتی بەڕاستی دەستکەوتێکی گەورەیە بۆ ڕاهێنەر بۆ یاریزانەکان بۆ نەمساییەکان زۆر زۆر باش چونکە لە کۆمەڵێکی زۆر قورسە کۆمەڵێک کە پێشبینی ئەکرا فەرەنسا یەکەم بێت هۆڵەندا دووەم بێت تا ڕادێکی زۆر پۆڵەنداش لەبەر لیڤاندۆڤسکی سێم بێت بەڵام ئەوەی کە وەکو باستان کرد تام و چێژی تۆپی پێ لەوایە کە پێشبینی ناکرێت ئەگەر بچینە سەر هۆڵەندا بەڕاستی هێڵی بەرگری هۆڵەندا زۆر زۆر لاواز دەرکەوت ئێمە لە بابەتەکانی پێشوە لە میوانداریەکانی پێشوە باسمان کرد کە دیفاعی فەردی چەند کاریگەران دیفاعی تیپی دیفاعی تیمی ئەوەنە کاریگەرە بۆ تیپ. ڤان دەر ڤارت لەسەر ڤان دایک زۆر ئەڵێت زۆر ڕەخنەی لێ ئەگرێت باس لەوە کا کە تۆ دڵ هێشتا لای یانەکەیە دڵ لای ئەوەیە کە عقدەکانت چۆن بۆ بیان ڕەخنەکانی زۆر زۆر تون بوو تا ئێستا ڤان دایک وەڵامی نەبوو بۆ ڕەخنەکانی بەڵێ ڤان دەر ڤارت کە باس لەوە کە ناڕاستە خۆ ئەو پەیامە ئەدا بە هۆڵندەکان کە ئێوە تەنها دڵتان لای یانەکانە دڵتان لای ئەو عەقدانەیە کە بۆتان یەت و ئێوە تەنها جەستەتان لە نێو یاریگایەت زۆر بە شێوازێکی ئەو خۆمانوکردنەی کە پێویستە لە نێو یاریگایە نایکەن و بەڕاستی ئەمە دۆڕانێکی زۆر قورس بۆ هەڵبژاردەی هۆڵندا و زۆر ینی ئوستورەکانی تۆپی پێی هۆڵندا زۆر ڕخنیان لە ڕای خۆ لە سەردەمی ڤاندەرڤاردیش هۆڵندا دەستکەوتی نەبوو ینی دەستکەوتی هۆڵندا چی بووە؟ لە بەڕازیلی بردۆتەوە بۆ لە مۆندیال خۆ مۆندیالی بەدەست نەهێناوە یانی ڕەخنە گرتن لە پای ئەوەیە کە تۆ لە ناو جیلێکا بی بتوانی بێتن نازناو بەدەست بێنی ئنجا بێی ڕەخنە لەم جیلە بگری بڵێی بۆ نازناو بەدەست نایەنی کاک گۆران هەمیشە هەمیشە ئوستورەکان ئەو ڕەخنە ئەگرن ئەی قەی نا کاک هیوا بەس لە جیلی ئەو ڕەخنە ئەگرن لە ئەو جیلە لاوەی کە ئێستا لە تۆپی پێ حازرە هۆڵەندا ئاستی ئەنجامی نەبووە بەڵام هەمیشە بەهێز بووە هۆڵەندای 98 ئەگەر ئێمە بینیبێتمان و بێتەوە یادمان بەڕاستی تیپێکی زۆر زۆر نمونەیی بوو کاسی عالەمی نەبرد بەڵام لە شونیایە توانی لە ئەرژەنتین بەرێتەوە جوانە تیپێکی زۆر زۆر بەهێز بوو کە 2000 تیپێکی زۆر زۆر بەهێزیانە بوو بەرامبەر بە ئیتالیا دۆڕان فراندی برایانی فراندی بۆر و ڕۆناڵدی بۆر و یعنی تیپێکی زۆر شایستیان هەبوو بەڵام ئەم هۆڵندەیە کە ئێستا ئێمە ئەیبینین زۆر جارکا گۆران تیپ ئەنجامی نییە بەڵام یاریی ئەوەنە جوان پێشکەشەکە ئێمە هەڵبژە بەرازیل هەشتاکانمان هەیە کاسی عالەمی نەبرد بەڵام هەموو هاندەران بە پێوە ئەوەستان و سەردەمی ڤاندەرڤارد هۆڵندا ئاستی ئاستی بەرزتر بوو لەم هۆڵندای کە ئێستا ڕاست بێگومان ئەوە 100% وایە بەڵام یانی تۆ لەگەڵ تیپەکەتا نەبوویتە خاوەنی نازناو یانی بۆ من لە سەردەمی تۆشا لە چینەوەی نازناوەکان شکست هێناوە یانی ئێستا ڤان دایکێک کە بەڕاستی یەکێکە لە بەرگریکارە زۆر باشەکان یانی زۆر جار مامۆستا هیوا من ئەزانی نازانم لەگەڵمە یان نا. ئەگەر زۆریش باش بی لە تیپێکا زۆر زۆریش باش بی یاریزانێکی زۆر نایابی بەڵام کە چواردەورەکەت کە ستراتیجەکەت کە کۆی گشتی تیپەکە کە مەنزومەکە خراپ بوو تۆش ناویانە خراپ ئەبی بە تاکید ئەمە ئێمە ئەمە ئەمە تۆپی پێ وایە بەم شێوە ماڵ یانی بۆ نمونە 1000 جار کە تۆ یاریزانێکی ئەستێرەی باش بووی بەڵام کە مەنزومەکەت خراپ بوو کاکە ئێستا بینە تۆزێکی سینی لەسەر هەڵبژاردەی ئینگڵتەرا یانی فیل فۆدینەکەی پرێمەرلیگ لە کوێ و فیل بە فۆدینی سەردەمی تاکیدەوە ساوسگەیت لە یانی دوای دینە سەری بۆیە زۆر جار تۆ خراپی لە ناو مەنزومەکە یانی تۆ بێ بێ هاوکاری ئەو مەنزومە خراپە بکەی. ئێمە هەمیشە وتومانە بۆ ئەوەی تیپێک پاڵەوان بێت کۆمەڵێ فاکتەری پێویستە بەڵێ. یەکیان یاریزانە ڕۆحی قیتالی ڕۆحی جەماعی بەڵێ. ڕۆحی جەنگاوەرانە ئەو یاریزانە چەندێک گیان فیدایان هەیە بۆ تیپەکە جوانە. وەکو ئەوەی کە ڤاندەرڤار ڕەخنە ئەگرێت بوونی ڕاهێنەرێکی زۆر تۆکمە پلانەکان چۆن داڕێژێت ئیدارەیەکی زۆر بەهێز هەتا هاندەر چۆن پشتی ئەو تیپە بگرن میدیاکان چۆن پشتی ئەو تیپە بگرن یعنی سیستەم و پلانی ئەو تیپە چۆن ئەتوانێت لە چوار چوار دووە ئیکا بە چوار سێ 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 پێنج دویان چۆن ئەو پلانانە گۆڕی فاکتەرێکیان یاریزانە بەڵام هەمیشە ئەوەی کە جێگەی تۆمەتە یاریزان و ڕاهێنەرە بە تایبەت ئەم شوانی بەڕاستی هێڵی بەرگری هۆڵندا جێگەی ڕەخنە بوو زۆر زۆر یانی سێ گۆڵ لە هەڵبژاردەی نەمسا گۆڵ یەکسانیان تۆمارە کرد دواتر گۆڵیان لێکرا گۆڵ یەکسانیان تۆمارە کرد دوای گۆڵی فەوزیان لێکرا بەڕاستی ئەمە جێگەی تێڕامانە بۆچی هۆڵندا بەم شێوازە بۆ هەموو ئەستێرە و کە ئێستا هۆڵندا هەیەی لە هەموو هێڵەکان هەیەی تیپێکی تۆکمەی بەرامبەر هەڵبژاردەی نەمسا ئێمە لە داهاتوو ئەبین ئایا هەڵبژاردەی نەمسا ئەو بەهێزە هەبووە لە دەوری دووەما یان هەڵبژاردەی هۆڵندا و فەرەنسا بەپێی پێویست نەبوون و یاریزانەکانیان هەوڵ و زۆر باش مانوبوونی زۆریان هەیە. زۆر بەڵێ. باشە فەڕەنسا خاوەنی پێکهاتەیەکی زۆر چاکە فەڕەنسا خاوەنی جیلێکە کە بەڕاستی تۆزێک ڕاهێنەر یەک تۆز بوێری هەبێ ڕاهێنەر ترسنۆک و شەرمن نەبێ دەتوانێت دەستکەوت بەم یاریزانانەوە بەدەست بێنێ بەڵام دەبینین ئێستا فەڕەنسا ڕاستە خاوەنی ڕاهێنەرێکە مۆندیالی بۆ بردووە گەیاندوێتیەوە یاری کۆتایی مۆندیال 2022 بەڵام بەڕاستی بێ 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 فکرەیە بەڵام بەڕاستی لەگەڵ ئەم یاریزانەیا لە یۆرۆیا ئاستێکی خراپی پێشکەش کردووە بەو هەموو یاریزانەوە کە فەڕەنسا لە هەر هێڵێکا زیاد لە دوو سێ یاریزانی هەیە فەڕەنسا بەرامبەر بە پۆڵەندا بە مپاپێشەوە یەکسان ئەبێ بە تاکید. یاری ڕابردوو وتمان قەی نا وەڵا مپاپێ بەشداری نەکرد بەشێکی گەورەی بەرپرسیارەتەکە ئاڵێ بەرامبەر مپاپێ پۆڵەندا یەکسان ئەبێت. بەڵێ بەڵێ یانی بەڵام بەرامبەر پۆڵەندا یەکسان بوو و نەیتوانی بە یەکەمی گروپەکەی سەرکەوێت کە ئەمە ئەرکی لە قۆناغی شانزەیا زۆر قورسە کە چیت هەیە لەسەر فەرەنسا و دیشامپ لە ئێستایا هاندەرانی فەرەنسا ڕەخنەیەکی زۆر لە دیشامپ ئەگرن لە جێی ئەو ڕەخنانەیایە؟ میدیاکانی فەرەنسا هەموویان باسیان دەستی تۆمەت دەستی تۆمەتیان بۆ ئێمباپێ ڕاکێشابوو. ئەوەنە هەوڵت دا تا بناسریت ئەمە زۆرێک لە سەردێری ڕۆژنامە فەرەنسیەکان ئەوەنە هەوڵت دا یان لە ڕابردووە تا بناسریت تا بناسریت باشە 2000 لەو یاریزانەکەن دەی من ئەڵێم 2018 مۆندیالت برد 2022 دووەم بووی بەڵام ئێستا ئەوەنەی ئاگات لە بۆند و لە عەقدەکانی خۆت و ڕیاڵ مەدریدە ئەوەنە ئەو هەوڵ و مانوبوونە ناکەیت ئەمە تەنها بۆ ئێمباپێ نییە، دەستی تۆمەت تەنها بۆ ئیمباپێ ڕانەکێشراوە، بۆ فەرەنسا، بۆ دیشام ڕاکێشراوە، کە فەرەنسا بۆچی بەم شێوازە زۆر زۆر بە قورسی دەرئەکەوێت، یانی بەڕاستی تۆپ گواستنەوەی فەرەنسا لە تیپێکی دەرەجە دووی ئەوروپا ئەچێت. جوانە. ئەو فەرەنسای کە لە مۆندیالا بینیمان بە زۆر زۆر بە سەختی یانی چرکە بە چرکە لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتینا گۆڵ لە هەردوولا تۆمار کراوە. ڕاستە. یارییەکی زۆر زۆر بەهێزیان کردو هەڵبژا هۆکاری دابەزینی ئاستی هەڵبژاردەی فەرەنسا چییە؟ وەکو باسم کرد زۆرێک لە میدیاکان باس لەوە ئەکەن کە دیشام جوابی ئەوە یاوتۆ کە یاریزانەکان هەندێکیان مانون کە ئەمەش بەهانەیە چونکە هەموو هەڵبژاردەکان ماندون و هەمووی لە یانەکانەوە هاتووە و ئەمە تەنها بیان هۆکارێکی کەی ئەوەیە کە نەبوونی ئەو ئینسیجامی کە لە بینی فەڕەنسا ئەمان بینی ئێستا نابینێت یعنی فەڕەنسا کە یاریان ئەکرد بە چەند تۆپی کورت تۆپیان لەبەردە هێڵی سزای بەرامبەر لەنێو هێڵی سزای بەرامبەرە بە بە چەند تیکی تاکە یعنی مان سیتی ئاسا یان بەرشلۆنی سەردەمی گواردۆلا یان ئارسناڵی ئەمساڵ یانیش بە شێوازێکی زۆر جوان و دروشت تۆپیانە بردە نێو هێڵی بەرامبەر ئەمە لە فەڕەنسی ئەمساڵە نابینرێت زۆر شامپە هەمیشە ڕاهێنەرە کاتێک کە تیپ باش ڕاهێنەر خۆی فێرگۆسن خۆی ئەڵێت ئەڵێ ئێمە هەمیشە جامتاکەمان بە کۆڵمانوێ کاتێک کە ئەنجامەکەمان وەڵامی نابێت ئێمە بچیت تیپێکی کە بدۆزینەوە یان ئەوەی جواب ئەکرین باش کاتێک کە تیپ قورس دەرئەکەوێت تۆپ گواستنەوە سورعات پرێس نادات فرسەت لە هێڵی سزای بەرامبەرا دروست نابێت تەنها فرسەتێک دروست ئەبێ ئەبێتە پەنارتی و گۆڵ لەسەر تۆمار دەکرێت ئەمە تەنها ڕاستە یاریزانەکان پێت وا نییە ئیدی مامۆستا هیوا ئیدی کاتی ئەوە هاتووە کە دەرفەت بە. زیدان بدرێ، کاتی ئەوە هاتووە کە دەرفەت بە ڕایەنەریکی لاو بدرێ بە ناوی زەینەدین زیدانەوە کە بێ لەگەڵ ئەم کۆمەڵە یاریزانە لاوەیە لەگەڵ ئەم جیلەیە شتێکی تازەمان پێشکەش بکا. پێت وا نییە ئەشێوی تۆپەی فەرەنسا غەدرەکا کە ئێستا ڕاهێنەرێکی گەنج، ڕاهێنەرێکی باش کە لە سەردەمی ڕاهێنەرایەتیکردنی ڕیاڵ مەدریدا چەند نازناوێکی گرنگی بەدەستهێنا، ئێستا بیکاتە ڕاهێنەری تیپەکە لە دوای یۆرۆوە کە پێویستە بۆ نموونە گۆڕانکاری ئەنجام بە ماوەیەکی زۆرە دیشامپ ڕاهێنەرە ئیدی کاتی ئەوە نەهاتووە زیدان بێتە ڕاهێنەر. پێشتر باس لەوە کرا کە زیدان یەت، تا ئێستاش لە ڕابردووە دیشامپ ئەتوانین بڵێین کارنامەیەکی باشی هەبووە. مۆندیالی بردووە مۆندیال دووەم بوو بەڵام ئەوەی کە ئێستا بەڵم خێری ئەم جیلە بنووسێ کاک هیوا هینا من سیقەم بە دیشامپ نییە بە هیچ شێوەیە. بەتەئکید من پێم وابێ ئەم یۆرۆیە کۆتا هەل ئەبێ بۆ دیشامپ. زۆر باش زۆر زۆر باش. زیدانیش یەکێکە لەوانەی کە بەڕێزتان باستان کرد یانی بەڕاستی جێگە دەستی لە ڕیاڵ مەدریدا دیار بووە. بێگومان زۆر باشە با زیاتر لەسەر فەرەنسا نەڕۆم بۆی کاتەکە دابەش کەین. هەڵبژاردەی ئینگڵتەرا یەکێکە لەو هەڵبژاردانەی کە بەڕاستی بەس من و تۆی نین هەمووی ئەستێرەیەکی گەورەی تۆپی هەیە یاری ئەوەی کە بەڕاستی گواردۆلا شانازی پێوەکا لە پرێمەرلیگ ئەوەی کە کلۆپ بۆ نمونە ئەوەی کە ئەو ڕایەنەرانەی گەورەکان کە شانازی بەم یاریزانەوەکەن لە ژێر سەرپەرشتی ساوسگێتان ئەوە بیلینگهامە لە ژێر سەرپەرشتی کارلۆ ئەنچلۆتی ئەوە فیل فۆدین و ئەوە ئەو هەموو یاریزانەی خولی نایاب ئینگلیزیەوە ساکایە لەگەڵ ئارسناڵ ئەوە دیکلان ڕایسە بەڵام دەبینین هەڵبژاردەی ئینگڵتەرا و ساوسگێت یاریی خۆشمان پێشکەش ناکەن بەرامبەر سلۆڤینیایەک کە بەڕاستی ڕەنگە نرخی بیلینگهام و بۆ نمونە ساکا یا دیکلان ڕایس نرخی هەر هەموو پێکهاتەکەی هەڵبژاردەی سلۆڤینیا بێ بەڵام ئەبینین سلۆڤینیا مەترسی وەک مەترسیەکانی وەکو مەترسیەکانی هەڵبژاردەی ئینگڵتەرا بوو لەم یاریەیە ئینگڵتەرا بۆ ئاوایە؟ کۆمەڵێ هۆکار هەن کە ئینگلتەرا وایە یەکێ لە هۆکارەکان نەبوونی پێکهاتەیەکی نمونەی و گونجاو ئارنۆڵد لە باڵی ڕاست لە لیڤەرپوڵ توانیوێتی چەندین نازناو بەدەست بێنێت ئەم یاریزانە لەم شێوە لەم شوێنەیە یاریەکات بەڵام ئارنۆڵد هێناوتی هەڵی ناوەند باش ئەمە هۆکارێکیانە کە کاتێک پێکهاتە ئەوترێت یعنی زۆر ئەوترێت کە ئەبێ یاریزان لە هەموو شوێنەکاری بکات بەڵام ئەمە نابێتە قیاس نابێتە پێوەرێک ئەبێ هەموو یاریزان لە هەموو شوێنێک یاری بکات ئێمە بە عام بینیومانە هێرشبەر لە هێرشبەر یاریەکات باڵی ڕاست لە باڵی ڕاست بینیومانە کیمیش لە ناوەندە یاریەکە لە باڵی ڕاستی شارێکە بەڵام مەرج نییە ئەمە بۆ هەموو یاریزانێک و بۆ هەموو تیپێک ئەمە گونجاو بێت ئەمە خاڵێکیانە خاڵێکیکان ئەمە وەکو پێگاتە خاڵێکیکان نەبوونی هێندرسۆن کە هەمیشە توانیوێتی قائیدێک بێت لە نێو هێڵی ناوەندی ئینگلتەرا. بەڵام ئێستا دیکلان ڕایس هەیە کاکە. وەکو قائید کاک گۆران وەکو قائید دەڵێم. باش باش. ئێمە هەمیشە بینیومانە کۆمەڵە یاریزانمان بینیوە هاندە لێ ڕازی نەبووە بەڵام بە بۆنی ئەوەی کە دیشان بێ کەیسە باسمان کرد هەمیشە قائید بۆ یاری لایەنی فەنی یاریزانێکی زۆر لەو ئاستانە بوو کە لە هەڵبژاردەی فەرەنسای 98 و 2000 یاری بکات. بەڵام خوا خێری ئەو جیلەی فەرەنساش بنووسێ کە بەڕاستی لەگەڵ جیلێکی لیزارازۆ ئەمانەیا بوو جیلێکی زۆر باش بوو دیشامپ وەکو یاریکردنیش. بەڵێ بەڵێ من بەسی بەمەستم چیە لێرە وەکو قائید وەکو قائید دۆنگا قائید بوو بەڵێ. ئەوەنەی دۆنگا قائید بوو ئەوەنە یاری نەیەکرد. جوانە. بوونی هێندرسۆن لەناو هێڵی ناوەندی ئینگلتەرا کە بتوانێت قائیدی و ئەو فەراغەی کە لە پشتی هەری کێنوێ خاڵێکیان ئەو خێرایی کە ئێمە لە یانەکانی ئارسناڵ و لیڤەرپوڵ و سیتیا بینیومانە کە ئینگلتەرا وێنەدانە و ڕەنگدانە ئەم سیانە بە دەرەجەی یەکەم لە ئینگلتەرا نایبینین خاڵێکی کە دروست نەکردنی هەل بەڕاستی ئەو هەلەی کە سیتی دروستی ئەکات بۆ هالاند دەیان هەل دروست ئەکات بۆ هالاند و بۆ گریلیش و بۆ فۆدن و بۆ سێلڤا ئێمە نابین ئەو هەل دروستکردنە لە هەڵبژاردەی ئینگلتەرا نایبینین ئەو فەراغی کە لە بینی فۆدن و تریپێرا ئێمە ئەیبینین لە هەڵبژاردەی ئینگلتەرا لە بینی فۆدن و ئاشیا نابین لە مانسیتیا یعنی بەڕاستی ئەوەی کە بۆچی یاریزانەکانی ئینگلتەرا هەمان یاری یانەکان ناکەن ئەو کۆمەڵە هۆکارێ یعنی ئەو بیلینگام ئەوەی کە لە. ئەمەش هەمووی ئەگەڕێتەوە بۆ ڕایەنەر. بە تەئکید. ڕایەنەر نەیتوانیوە نەیتوانیوە باشی تواناکانی ئەم یاریزانە لە نێو یاریگایا پەخش بکا. یەعنی بوونی یاریکردنی بیلینگام لەگەڵ فیل فۆدینا بەیەکەوە لە پێکهاتەی سەرەکیا ئەمە من پێم وایە کارێکی هەڵەیە دەبێ یەکێکیان لە پێکهاتەی سەرەکی بن. یەعنی سەیرەکەی ڕۆڵەکانی بیلینگام زۆر زۆر کەم بۆتەوە لە هەڵبژاردەی ئینگڵتەرا. دەبینین ئەو ڕۆڵە زۆرەی کە لە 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 یەعنی بۆ نمونە ڕەنگە ڕووبەڕووی ڕەخنە ببمەتەوە لەسەر ئەم پۆستەش کە لە page ی خۆم کردوومە بەڵام ڕاستە بۆ نمونە ساکایەک فیل فۆدینێک، دیکلان ڕایسێک، بیلینگهامێک بۆ نمونە 40 50 یاری هەفتانە لەگەڵ وەرزانە لەگەڵ ڕاهێنەرەکەی خۆیان ئەنجام ئەدا. بەڵام کاکە ماوەیەکیشی زۆرە ماوەیەکی زۆرە یانی ساوسگەت ڕاهێنەری هەڵبژاردەی ئینگڵتەرایە. چۆن دەبێ خوێندنەوەی بۆ تواناکانی ئەم یاریزانە نەکردبێ مامۆستا هیوا؟ یانی تۆ ڕاهێنەری چیت ئەگەر نەتوانی تواناکانی یاریزانان زیاتر ها ئەڵێ پەخش بکەی لەنێو یاریگایە تۆ ڕاهێنەری چیت کە نەتوانی یاریزان لە شوێنی خۆیا لە مەرکەزی خۆیا لە کوێیا مەترسیدارە ئێستا بین ئەو فیل فۆدینە مەترسیداری کە لە مانستی هەیە ئەو فیل فۆدینە مەترسیدارە نییە کە لەسەر سەرپەرشتی ساوسگێتایە ئەو ساکایە بە هەمان شێوە ئەو شێواز یاریکردنەی کە ئەبینین لەوێ لێرە بەم شێوەیە نییە توانەکانیان هەستەکەی قەتیس ماوە. بە تەئکید. وەکو باس کرد ڕاهێنەرە بە دەرەجەی یەکەم و ئالان شیرەر چۆن باسی ڤان دەر ڤارتمان کرد ئالان شیرەر ئوستورەی نیوکاسڵ و ئینگلتەرا زۆر ڕەخنەی توندی لێ ئەگرێت کە باس لەوەکە ساوزگێت تیپێکی مردووی جێشتۆتەوە بۆ ئینگلتەرا تیپێک هەموو یاریزانەکان لە یانەکانی خۆیانە ئامادەن ئەڵێت ئەم یانێکی ئینگلیزی بێنە درێسی هەڵبژاردەی ئینگلتەرای بکە بەر هەر یانەیەک نەک ئارسناڵ و سیتی و لیڤەرپوڵ بیهێنە بیکە ئەو یاریزانە باشتر یاریەکەن ئەمیش ئەگەڕێتەوە بە دەرەجەی یەکەم ئەگەڕێتەوە بۆ ڕاهێنەر. کەواتە ڕاهێنەر لەم ئەنجامانەی ئینگڵتەرا بەرپرسیاری یەکەمە. هۆکارەکەشی حەزەر یانی حەزەرکردنی ڕاهێنەر بۆ ئەوەی کە لە ئەنجام ئەمە زۆر زۆر چونکە چونکە ئارسناڵ 38 یاری یاریەکات. ڕاستە. سیتی 38 یاری ئەگەر یەکەم و دووەم و ئێمە سیتیمان بینی چەند خاڵ دوای لیڤەرپوڵ کە بەڵام جاریشکە هات پاڵەوان بەڵام لێرەیە لەم بتوڵانەی کە حەوت بۆ هەشت یاریە هەمیشە جۆر زۆرێک لە ڕاهێنەرەکان ترسیان پێوە دیارە نەکات ئەم یاریە بدۆڕێت بەڵام ئەمە ئەم ترسەش وا ئەکا کە ئینگلتەرا فەڕەنسا بەم شێوازە یاری بکەن. زۆر زۆر باشە ئێمە ناوبڕێکی کورتمان هەیە پاش ناوبڕەکە بەردەوامین خۆشەویستان ناوبڕێکی کورت وەرەگرین دوای ناوبڕەکە دێینەوە خزمەتتان. دەچمە سەر گروپی کۆتایی کە پێکهاتووە لە هەڵبژاردەکانی پرتوگال، جۆرجیا، تورکیا، چیک. هەڵبژاردەی پرتوگال ڕووبەڕووی جۆرجیا بێتەوە. هەڵبژاردەی پرتوگال یەکێک لەو هەڵبژاردانەی کە یاری یەکەم بە زەحمەت لە چیکی بردەوە، بەڵام لە یاری دۆما بە ئەنجامێکی باش شکستی بە هەڵبژاردەی تورکیایەنە و ئەمڕۆ لە سێیەم یاریە مارتینێز پێش یاریەکە باس لەوە ئەکا ئەڵێ دەمانەوێ هێزی خۆمان بسەلمێنین و بە یەکەمی مەجموعەکە گەیشتین بە قۆناغی داهاتوو و بۆ بردنەوە بەرامبەر بە هەڵبژاردەی جۆرجیاش یارییەکەین. هەڵبژاردەی پرتوگالیش هاوشان لەگەڵ هەڵبژاردەکانی ئینگڵتەرا، فەڕەنسا خاوەنی جیلێکی باشە. خاوەنی یاریزانی گەنجە. جا زۆر موهیمە تۆ یاریزانی خاوەن ئەزموونت هەبێ و یاریزانی بەهرەمەندی باشت هەبێ. ئەمە ئێستا لە ژێر سەرپەرشتی ڕۆبێرتۆ مارتینێزا هەیە. پێکهاتەی هەڵبژاردەی پرتوگال پێکهاتەیەکە کە یانی توانای ئەوەی هەیە بێتە پاڵەوان، توانای ئەوەی هەیە نازناو بەدەست بێنێ و ڕۆبێرتۆ مارتینێزیش توانیویەتی لەوەتی ڕاهێنەرە هیچ یارییەکی فەرمی نەدۆڕێنێ لەگەڵ هەڵبژاردەی پرتوگالە. چیت هەیە لەسەر کۆی گشتی پرتوگال دوای دێنە سەر وردەکارییەکانی؟ من ئەتوانم بڵێم جیاوازی پرتوگال لەگەڵ ئینگلتەرا فەرەنسا هەیە چونکە یاری دووەم پرتوگال بە شێوازێکی باشتر دەرکەوت بە شێوازێکی هێرشبەرانە دەرکەوت خێرایی پێوە دیار بوو یەکەم یاری باسمان لەو کرد کە پرتوگال یەکەم یاری یەکەم یاری بتوڵەیە بەپێی پێویست نەبووە کریسیانۆ لیاو تا ڕادیەک دوور بوون لە یەکەوە زۆر یاریان نەکردووە نەبوونی ئینسیجام یاریزانەکان بەو شێوازە دەرنەکەوتن ئێمە یەکەم یاری باسمان کردو ئەمە یەکەم یاری شەو ئەشگونجێت پرتوگال بەو شێوازە یاریکە بەڵام لە دووەم یاریە من پێم وابێ بەرامبەر تورکیا کە تورکیا هەڵبژاردێکی زۆر ترسناک نییە بەڵام لاوازیش نییە سەرێشێ بەردەوام سەرێشی بەردەوام سەرێش و نازناوی ڕابردووشی هەبووە یانەکانیشی باشن و سەرمایە گوزاری کا گۆران هەمیشە ئیکا بۆ تۆپی پێ ئاسێکی باشی پێشکەش کرد من پێم وابێت پرتوگالیەکان لە ڕۆژی خۆیان ئابن بتوانن یاری ئەمڕۆش بەرنەوە و بچنە قۆناغەکانی داهاتووتریش. زۆر باشە. هەموو هۆکارەکان لە ڕاهێنەر، لە یاریزانی بە ئەزموون، لە یاریزانی لاو، لە هەر سێ خەتەکە یاریزانی زۆر زۆر باشیان هەیە. زۆر باشە. کەواتە هەرچەندە بەڕاستی کاک مستەف کۆمەڵێک comment هاتووە کاک مستەفا لە تەوەرەکەمان لایدا بەڵام ئەڵێ سڵاو کاک گۆران عوسمان دێمبڵی نەبۆتە سەرێشە بۆ فەڕەنسا زۆر بە کورتی. دێمبڵی بەپێی پێویست بەپێی پێویست نییە هەم لە یانەکەشە بەڵێ نەیت ناتوانێت ینی وەکو تەواوکەرێک دەور ببینێت هەمیشە یاریزانە بۆ ئاستیشی بەرز و نزمی زۆر پێوە دیارە تا ڕادێکی زۆر ئەنانێتیشی پێوە دیارە دیاریکردن زۆر باشە کاک فەزل ئەڵێ بێشک یۆرۆ بەهێزترە لە کۆپا ئەمریکا بزانم لەگەڵ ئەمەی ئەمە ئەمە یەکەمی پرسیارەکەی بەڵام هەڵبژاردەکانی یۆرۆ بەهێز دەرناکەون یاریەک باشن یاریی دواتر خراپ دەردەکەون یۆرۆ ئەڵێ یۆرۆ بەهێزترە لە کۆپا ئەمریکا. تیپەکانی یۆرۆ بەهێزترن، ئەکادیمی ئەوروپا بەهێزترە، بەرنامەڕێژییان جوانترە، یاریگایان دوورمەودایان زۆرە ئەوروپیەکان. ئەگەر بێت و سەرنج بین لە 2002 بۆ 2022 ئەوە ئەوروپیەکان بوون مۆندیالیانە برد. وڵاتانی ئەمریکای جنوبی لە ڕووی ئیقتسادیوە زۆر زۆر شپرز و لاواز و دواکەوتوون، لە ڕووی سیاسیوە وڵاتەکان هەمیشە سەقامگیر نین. کەواتە تۆش پێت وایە یۆرۆ پاڵەوانێتیی گەورەتر و گرنگترە لە ئێستادا؟ بە تەئکید ئێمە لە ڕووی فەردیوە کاک گۆران لە ڕووی فەردیوە یاریزانانی ئەمریکای جنوبی مەهاریان زیاترە، مەهارەتیان زیاترە، بۆچی؟ لەبەر ئەوەی کە لە کوچە و کۆڵانەکانی ئەرجەنتین و بەرازیلا زیاتر ئیحتیمادیان لەسەر خۆیانە تا ئەگەنە شانزە حەڤدە ساڵی زۆرێکیان بەم شێوازە ئەگەنە منتەخەب. ئەمەش واکا بڕوا بەخۆبوون و مەهارەت و فەنیان زیاتر بێت لە ئەوروپیەکان، بەڵام ئەوروپیەکان هەر لە پێنج شەش ساڵیوە ئەو ڕاهێنەرە فێری ئەکات لە چرکەی ئەوە چۆن پاسەکە بات، تۆپ لای خۆی نێڵێتەوە، لە کوێ بۆسێت، چۆن ئیسناد بکات، چۆن تەختیە بکا، ئەمە وای لێ ئەکات زۆر بە تۆپەوە یاری نەکات. ئەم قسەی من ئەمە بووە نیشانی ئەوە نییە کە یاریزانی ئەوروپی مەهارەتیان نەبێ، ئەمە ئیسپانیەکان، فەڕەنسیەکان زۆریان خاوەنی مەهارەتی گەورەن، بەڵام زیاتر ئەمریکای باشوور مەهاریترن لە ئەمریکای لە ئەوروپا و ئەوروپاش بەرنامە ڕێژیان زیاترە و پێم وابێ تام و چێژی یۆرۆ بڕێکیشی کاک گۆران ئەگەڕێتەوە بۆ ئەو کاتەی کە گونجاوە لەگەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاستە یۆرۆ کاتەکەی گونجاو بۆ سەیرکردنی ئەمەش دەوری ئەبێت. 100% وایە کاک سەنگەر ئەڵێ پێمان خۆشە باسێکی ڕایەنەری نەمسا و زام کردمان ڕایەنەر ڕانگنیک بکەن پاشای ئەکرد بۆ احتیات بۆ تینهاک ئازا بوون بەرنامەی لەسەر بکەن وەڵایی کاک سەنگەر ئێمە هەموو کات یانی هەوڵمان داوە قسە لەسەر هەموو یانە و تیپەکان و ڕایەنەرەکان بکەین بێگومان لە سەرەتاشەوە ئێمە باسی ئازبەرزی ڕەنگمان کرد کە من خۆم وتم یەکێک لەو ڕایەنەرە وردانەی کە بەڕاستی بایرن میونخ بەختی نەبوو کە ڕازی نەبوو بێتە ڕایەنەر چونکە من پێم وایە ڕاگنی یەکێک لەو ڕایەنەرانەی کە دەتوانرێ مەدرسەیەکی تۆپی لەسەر بنیات بنرێ یانی ڕایەنەرێکی زۆر زیرەک و بەتوانایە. هەموو چرکەیەک پلانی هەبوو بۆ یاری. بێگومان زۆر زۆر باشە دوایی دێت دێمەوە لات بۆ کۆتا قسەمان لەسەر هەڵبژاردەی بەلجیکا کە ئەم گروپە زۆر گرینگە بەڵام یەکێ لە میدیاکارە دێرینەکانی ئەم کەناڵی ئاسمانی پەیامە مامۆستا عەباس کە دیارە هاندەرێکی سەرسەختی ڕۆناڵدۆیە هاندەرێکی سەرسەختی کریستیانۆ ڕۆناڵدۆی و پرتوگالە دیارە هاوکارانمان چاوپێکەوتنێکیان لەگەڵ ئەنجام داوە بزانین مامۆستا عەباس لەسەر یۆرۆ بۆچوونی چۆنە. بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاو لە بینەرە بەڕێز و خۆشەویستەکانی کەناڵی ئاسمانی پەیام سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ ستافی وەرزشی لە کەناڵی پەیام کە گرنگی بە بەڕێوەچوونی یاریەکانی جامی یۆرۆ و جامەکانی دیکە ئەدەن کوبا ئەمریکا بە تایبەتی کە ئێستا هەردوو یاریەکان بەڕێوەچن بە تایبەتی ئەوەی کە ئێمە بینەری کام جۆرە لە یاریانین من دەستخۆشیان لێکەم کە بەسەریان کردینەوە من بۆ خۆم و لەگەڵ کاتەکانی ژیانی ئێمەش زۆر گونجاون سەیری بەڕێوەچوونی یاریەکانی جامی یۆرۆ ئەکەم چونکە لە ئەوروپا هەڵبژاردەی زۆر گەورە و مەزن هەیە ئەستێرەی زۆر گەورە لە هەڵبژانەکانە هەن و یاری و ململانەی سەخت لەگەڵ یەکدی یەکەن بۆ بەدەستهێنانی جامی یۆرۆ. بەش بە حاڵی خۆمان ئێمە وەکو هەوادارانی یارییەکانی کریستیانۆ ڕۆناڵدۆ و هەڵبژاردەی پورتوگال خۆشبەختانە ئێستا لە قۆناغی 16 پاڵمان لێداوەتەوە چاوەڕوانی دەرکەوتنی ڕکابەرەکانمانین هیوادارین بگەینە قۆناغەکانی دیکە و جامی یۆرۆ بۆ جاری دووهەم بە سەرکردایەتی کریستیانۆ ڕۆناڵدۆ بەرز بکەینەوە. کە باسی هەڵبژاردەی پورتوگال ئەکەین ڕاستەوخۆ قسە لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆ ئەکەین چونکە لە ئێستایا ئەم یاریزانە ئەم ئەستێرە مەزنە سەرکردایەتی ئەم هەڵبژاردەیەکە بۆ خۆی هەوادارێکی ملیۆنی لە دەوری خۆی کۆکردۆتەوە با پرتوگالیش نەبن ئەم یاریزانە لەگەڵ دەرکەوتنی لە دوو دەیەی ڕابردووە بەڕاستی سەرنجی زۆرێک لە هەوادارانی وەرسی بۆ خۆی بردووە نەک هەر لە ناو یاریگا لە ژیانی تایبەتی خۆشە بۆتە سەرنج. من بۆ خۆم ڕاستە هەواداری کریستیانۆ ڕۆناڵدۆم بەڵام پێم وا نییە لەگەڵ سەرکەوتنە گەورەکانیشی ئەو تاکە یاریزانی مێژوو بێ نەخێر یارزانی دیکەی گەورەشمان هەیە یاریزانی پیشەگەری گەورەمان هەیە کە ئەوانیش توانیویانە ئەسپی خۆیان بە باشی لەم یاریزانی تۆپی پێ و لەم لە یاریگاکانە تاو بدەن وەکو لیۆنێل میسی. تەبعەن کریستیانۆ ڕۆناڵدۆ ئەو کاتانی کە دێتە مانچستەر یونایتد و دێتە ڕیاڵ مەدرید ئیدی هەموو دەستکەوتەکانی لەو دویانە دەچنێتەوە و سەرکەوتنی زۆر گەورە بەدەست بهێنێ ئەو توانیوێتی بێتە خاوەنی چەندین کاسی گەورە لە ئاستی یان لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا چامپیۆنز لیگ لە خولە ناوخۆییەکان بە تایبەتی لە ڕیاڵ مەدرید کە بۆتە جێگەی سەرنجی هەموو دنیا ئەو توانیوێتی لە ئەوروپا پێنج جار ببێتە خاوەنی خڵاتی باڵۆن دۆر کە خڵاتێکی گەورە و مەزنە بە یاریزانە دیار و هەرە باشترینەکان دەدرێ. ئەمە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ گەورەییە، ئەو توانیویەتی بەردەوام بێت لە ژیانی وەرزشی خۆی، لەگەڵ هەڵکشانی تەمەنیشیدا کە ئێستا لە 39 ساڵەی تەمەنی خۆیدایە لە ناو یاریگانەکان لە ناو یاریگاکانە ململانێی سەخت لەسەر بەدەستهێنانی کاسەکانەکە لەسەر بەدەستهێنانی خەڵاتەکانەکە لە ینی ململانێی سەخت لە لە شکاندنی ژمارە پێوانەییەکانی یاریزانەکانی بواری تۆپی پێیە ئەکا بەڕاستی یاریزانێک بەو تەمەنەوە ئێستەش عاشقی هەرە گەورەی ئەنجامدان و یاریکردن بێ لە یاریکاگاکانە جێگەی ئەوەیە ستایش بکرێ سەرڕای ئەوەی کە ئێمە با بڵێن ئەخلاقی یاریکردنی ئەم یاریزانەمان زۆر بە گەورەیی دێتە پێش چاو گەر سەرنجی بۆچوونەکانیشی بدەی لە دەرەوەی یاری تۆپی پێ بەڕاستی جێگەی ستایشن بۆ ئێمە تاکە قەزیەیەک کە لە ئاستی دنیاە جێگەی ئیهتیمام بێ قەزیەی فەڵەستین و غەزەیە ئەو توانیوتی هاوسۆز لەگەڵ ئێمەیە هاوسۆزی بۆ با بڵێن بریندارانی، هاوسۆزی بۆ لێقەوماوانی، زوڵم لێکراوانی کەرتی غەززە دەربڕێ کە ئەمە جێگەی خۆشحاڵیە. ئێمە بەش بە حاڵی خۆمان بە گەرمی سەیری یارییەکان ئەکەین بە تایبەتی ئەو ڕۆژانەی کە کریستیانۆ ڕۆناڵدۆ یاری هەیە و هەڵبژاردەی پورتوگال ململانێی بەدەستهێنانی جامی یۆرۆی تیادا دەکا. سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ ئێوە لە ستافی وەرزشی کەناڵی ئاسمانی پەیام بۆ هەوادارانی کریستیانۆ ڕۆناڵدۆ و بۆ هەوادارانی ئەستێرەی گەورەی جیهانی تۆپی پێش لیۆنێل میسی هەر سەرکەوتوو و سەرفراز بن. دووبارە سڵاو خۆشەویستان مامۆستا گیان پێم وایە بە هەمووی دوو خولەکێکمان ماوە بەس پێش ئەوەی بچمە سەر بەلجیکا یەکێک لە کۆمێنتەکان باس لەوە کە کاک گۆران ئەکرێ یەک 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 یاری کۆپا ئەمریکا وا ڕەخنە لە بەڕازیل و ڤینیسیۆس ئەگرن و بێ بەشی ئەکەن لە باڵۆن دۆر بەڕازیل خراپ دەرکەوت زۆر بە کورتی بە تاکید. ئەو برادەرە پێی وایە یەکەم یاری پێوەر نییە تا ئەوەی ئێمە ئەو هەموو ڕەخنەیە لە بەڕازیل بە بکەین بۆ تاکید ئێمە بە ئێستا باسی پرتوگالمان کرد یەکەم یاری باش نەبوو دووەم یاری لەگەڵ تورکیا زۆر باش بوو ئەمشەویش ئەیبینین ئایا چۆن یاریەکات بەڵام ڕەخنەکەمان بەڵام لە بۆ کاک ئینگلتەرا و فەرەنسا دوو یاری بوو پێم وابێ دوو بۆ بەڵێ بەڵێ بێگومان بەڵام بۆ کاک محمد لوقمان یانی کاک محمد ڕەخنەی هاندەرانی تۆپی پێ لە هەڵبژاردەی بەڕازیل لەوایە کە هەڵبژاردەی کۆستەریکا خراپترین هەڵبژاردەی نێو کۆمەڵەکەی هەڵبژاردەی بەڕازیلە یانی تۆ لەو لاوە پاراگوای و کۆڵۆمبیا شتەیە کە بەڕاستی ئەو دوو تیپە زۆر زۆر بەهێزترن لە هەڵبژاردەی کۆستەریکا زۆر باشە کۆتا قسەم لەسەر بەلجیکا ڕووبەڕووی ئۆکراینا بێتەوە هەر چوار تیپەکە خاوەنی سێ خاڵن بەلجیکا پێت وایە بگاتە قۆناغی داهاتوو؟ کاک گۆران گەر کات هەبێت لەسەر بەرازیل زۆر بە کورتی تەنها بەس کاتمان نەما بەڵێ زۆر. ئەگەر بێت و ئێمە بەراورد بکەین لەگەڵ هەڵبژاردەی بەرازیل لەگەڵ دەیەی هەشتا و نەوەد و سەرەتای دوو هەزارا بەڕاستی هەڵبژاردەی بەرازیل ئەو ئاستەی ڕابردووی نییە بێگومان سۆپەر ئەستێرەی نەماوە بێگومان. بە پێی پێویست نییە یاریزانەکانی بەرازیل ئێستا ئەو یاریزانانە نین کە لەو لەو ئاستان کە بەرازیل چاوەڕێی کردن ئەگەر بێ بێتە سەر ئەنجامیش باسمان کرد هەشتاکان ئەنجامیشان نەبوو بەڵام باشترین بەرازیلی مێژوو بوون زۆر سەردەمی باشە. سوخرات و زیکۆ ئەگەر بچینە سەر زۆر بە کورتی بەلجیکا. بەلجیکا هەڵبژاردەی بەلجیکاش بەپێی پێویست نەبووە تا ئێستا لەگەڵ ئەوەی کۆمەڵە یاریزانی وەکو دۆکۆ و دیبرۆین و لۆکاکۆ یانی بەڕاستی کۆمەڵێ یاریزانی زۆر باش زۆر زۆر باشی هەیە هەمیشە پاڵێوراو بووە لە کاسی عالەما پاڵێورا بووە باسمان لەوە کرد کە هەڵبژاردەی بەلجیکا هەمیشە لەگەڵ نازناوەکانە بینی نییە ئەوێش وەکو وتمان تەنها یاریزان فاکتەر نییە بۆ ئەوەی نازناو بەریت ڕاست کۆمەڵی هۆکارمان هەیە کە ئەو یاری جەماعی و ڕۆحی قیتالی لە یاریزانە ئەبێ هەبێت و ڕاهێنەری زۆر زۆر باشت هەبێ خوێندنەوەت بۆ تیپی بەرامبەر هەبێت بەڵام ئێمە لەم یاریانە هەڵبژاردەی بەلجیکامان بە پێی پێویست نەبینیوە. کۆتا قسەم بەلجیکا ڕۆمانیا پێم وابێ ئەو سلۆڤاکیا ئەو ئۆکراینا کامیان ئەگەنە قۆناغی داتۆم چوار هەر هەر چوار تیپ خاوەنی سێ خاڵن. من پێم وابێ بەلجیکا ئەڕوا ئەڕوا دەوە. باشە ئەی هەڵبژاردەی دووەم؟ هەڵبژاردەی دووەم زیاتر ئەگەری ڕۆمانیان بەی هەرچەند یاری دووەمی 2-0 دۆڕاند بە بەلجیکا. زۆر باشە کاتمان نەما سپاس بۆ کاک هیوا سەعدی ماندوومان کردی سپاس بۆ تەواوی شرۆڤەکانت ان شاءاللە بە درێژایی یۆرۆ بەردەوام بین لەگەڵت سپاس بۆ جەنابت سپاس بۆ هاوکارانی خۆشەویستم کە کاتی زیاشیان ناینە بۆ بەرنامەکە سپاس بۆ بینەری ئێوەش خوای گەورە تەمەن بە بدەینەوە خزمەت لە ڕۆژانەی داهاتووە خواتان لەگەڵ.